بڕیارە لە ڕۆژی سی ئەم مانگە هەڵبژاردنی پەرلەمانی کوردستان ئەنجام بدرێت. بەڵام بانگەشەی لایەنەکان لە شار و شارۆچکەکان لاوازە و دانیشتوانی هەرێمیش دەڵێن. متمانەیان بە بەڵێنی کاندیدی حزبەکان نەماوە. لە 150 خەڵ سقەی پێ نەماوە. لەبەرەوە ئەوە درۆدەلەسەکراوە لەگەڵ ئەو خەڵکە هیچ خەڵک هیچ باوەڕوهمەیەکی بەم ئەندام پەرلەمانە نییە. لەبەرەوەی هەر درۆدەلەسە و هیچیکە نییە. خەڵک متمانەی بە پەرلەمان نەماوە، خەڵک متمانەی بە ئەوانی کە خۆیان کاندیدەکە نەماوە چکە بەڵێنی زۆر دەن بۆ پرۆژە، بەڵام ئاگیان لە خۆیان نییە کەوا پەرلەمان یاسەدان نەک پرۆدانای پرۆژە ئەرکی حکوومەت نەک و پەرلەمان. لە هەڵبژاردنەکانی پێشووتردا دەنگدەری حیزبەکان بە گەرموگوڕیەوە بەشداری بانگەشەیان دەکرد و شەڕعاڵیان بۆ لایەنەکانیان دەکرد. بەڵام ئێستا دۆخەکە گۆڕاوە و بانگەشەی لایەنەکان تەنها خۆی لە هەڵواسینی پۆستەر و لافیتەی کاندیدەکاندا دەبینێتەوە. لەسەر شەقام بە هیچ جۆرەی خەڵک تاقەتی ئەو جۆرە شەڕەپەڕۆ و ئەوانیت کە ساڵانی پێشتر بینیمان چۆن خەڵک لەسەر پەرلەمان لەسەر حزبەکان چ شەڕێکی کرد. بەنسبە بۆ ئینتخاباتەوەینە هەڵبژاردنە ڕاستی گەرەکە حکومەت کارێکی کرد و ملەتە هیچ ئیمان و متمانەمان نەما نەبە نیشتیما نەبە هاوڵاتی نە یعنی دنیای ڕەشوە کرد لە بەرچاومان. ڕاستی گەرەکە عالم ئیمانی نەمایە. من یەک مەبدەم هەیە، کوردایەتی پێش حزبایەتی. بەداخەوە ئەمانە حزبایەتی خستنە پێش کوردایەتی و دیفان. بەشێک لە هاوڵاتیان پێیان وایە زۆربەی کاندیدەکان کاری پەرلەمانی لە کاری حکومی جاناکەنەوە، بۆیە هەندێک بەڵێن دەدەن کە ئیشی حکوومەتە نەک پەرلەمان، کە کاری یاسادانەن و چاودێریکردنی حکوومەتە. بۆیان پێیان وایە ئەو نەسەر وەزیران چکە مە بیریان چۆ بۆ پەرلەمانە، ئەگە بۆ شارەوانی بۆیە ئەگەرێکی تیا بتوانن کۆڵانی کرتاو بگەن. بەڵام بۆ پەرلەمانە بۆ یاسادانانە لە وڵاتە یاسایش نییە، هەر کامێکیان دەچن بۆ پەرلەمان بۆ هەیە جارێکی تر پەرلەمان کوزان دا بکرێتەوە، چونکە نە پرۆسەی دیموکراسی لە وڵاتەیە نە هەڵبژاردنەیە، هەرمووی بێمانایە. لە هەڵبژاردنی پەرلەمانی عێراقدا کە چوار مانگ لەمەوبەر بەڕێوە چوو، ڕێژەیەکی کەم لە هاوڵاتیان بەشداری پرۆسەکەیان کرد. هۆکاری ئەمەشیان بۆ نەمانی متمانە لە نێوان خەڵک و حیزبەکاندا گێڕایەوە. دڵشاد ئەنوەر، دەنگی ئەمریکا، گەرمیان.